ئەو کوردەی بڕیاری سێدارەدانی بۆ ئەتاتورک دەرکرد. ساڵی 1866 لە کۆڵانە باریکەکانی سابوونکەرانی سلێمانی مۆستەفا پاشای یامولکی لەدایک بوو. لەلایەتیدا بە مەبەستی خوێندن ڕووی لە ئیستەمبول کرد، بەڵام هێندەی نەبرد لە ناو سوپای عوسمانیدا خۆی بینیەوە و پاش چەند ساڵێک بلەو پۆستی گەورەی وەرگرت. مۆستەفا پاشای یامولکی بۆ خزمەتی پۆستەکەی لە ڕیزی عوسمانیەکاندا ڕووی لە ڕۆژهەڵاتی کوردستان و رووسیاش کردووە. دواتر گەڕاوەتەوە نێو تورکیا. پاش کۆتایی یەکەم جەنگی جیهانی لە ساڵی 1970دا دەوڵەتی عوسمانی حکومەتێکی نوێ ڕادەگەیەنێت. لەناو ئەو حکومەتە نوێژدا دادگاییەک دادەنرێت بۆ لێکۆڵینەوە لە تاوانەکانی جەنگ. لە ساڵی 1920 مۆستەفا پاشای یامولکی دەکرێت بە سەرۆکی دادگای دیوانی عورفی. ئەم کوردە ڕاستەوخۆ دەست دەکات بە دادگاییکردنی ئەو کەسانەی کە دەوڵەتیان ڕاکێشا بوویە ناو جەنگەوە. هەروەها بڕیاریدا تاوانبارانی قەتڵ و عامی ئەرمەنیەکان لە سێدارە بدات. لەناو ئەو کەیسانەدا کە سەرپەرشتی دەکردن مۆستەفا پاشا دوو کەسی لە سێدارەدا کە بەرپرسیار بوون لە قەتڵ و عامی سەروی 100,000 ئەرمەنی، ئەوانیش محەممەد کەمال بەگ و بەهرام زادە نوسرەت بوون. هەر لەو کاتەشدا یەکێک لە کارە دیارەکانی ئەم دادگاییە و مۆستەفا پاشا ئەوە بوو کە بڕیاری لە سێدارەدانی بە شێوازی غیاب بۆ کەمال ئەتاتورک دەرکرد بە تۆمەتی خیانەتی نیشتیمانی. ئەم بڕیارە ناوبانگی یامولکی بە زۆربەی وڵاتاندا بڵاو کردەوە. تورکەکان هەتا ئەم ڕۆژ پێیان وایە ئەو کارانەی مۆستەفا پاشا بۆ ئەوە بووە ئەرمەنەکان بکات بە هاوسۆزی کورد و پێکەوە دژی تورک بوەستنەوە. بەڵام بڕیارەکانی ئەم کووردە هێندە دادپەروەرانە بوون کە تەواوی بڕیارەکانی مۆری گەورەی کاربەدەستانی دەوڵەتی عوسمانی لەسەر بووە و جێی ڕەزامەندی تەواوی دەوڵەت بووە. دواتر ئەتاتورک خۆی ڕادەست ناکە و هەر پاش 4 ساڵ کۆماری تورکیای نوێ ڕادەگەیەنێت و یەکەم کاری ئەتاتورک دروستکردنی لیستێک دەبێت بۆ ناوی داواکراوان کە لێ خۆشببوون نایانگرێتەوە. لە ناو لیستەکەدا بە گەورەی ناوی مۆستەفا پاشای یامولکی تێدایە. بەم جۆرە یامولکی بۆ هەمیشە تورکیا بەجێ دەیەڵێ و پاشماوەی خزمەتەکانی لە سلێمانی تەواو دەکات. ئەم کوردە بوێرە ساڵی 1936 بەهۆی نەخۆشیەوە لە نەخۆشخانەیەکی بەغداد کۆچی دوایی دەکات.